شارەزوور مەزرای عیلم و عیرفانە، گوڵە گەنمەکەی سیمبولی ژیانە. لە ناخی شارەزوورەوە، مەولەوی بە سۆزی عیشق و نالی بە زمانی تەڕی و مەحوی بە بەحری نوورەوە، بە زمانی گوڵ دەدوێن و بە ڕوویە ئاڵ و سوورەوە قەڵەمێکن. قەڵەمێکن بە شەونمی دەستنوێژەوە، هەم بە شەکراوی وێژەوە، دەڵێن پیرۆز بە بۆی تیرۆز، گەردنکەشی منارەیەک لە زانکۆدا، ئاوێزانی عیلم و عیرفان لە شکۆدا، مژدەی جوانی لە چرۆدا. پێگەیشتن لە نێو خۆدا. سروەی سڵاوی سوکنایی لە ئەدەبی گفتوگۆدا چ شەنگینە، چ چ سەنگینە، چ زەنگینە، چ ڕەنگینە، دوژمن بە ناخی ژەنگینە. زمان لە میحرابی عەشقا و قەڵەمێک بە کڕنووشەوە، پەیڤی نەرم و پڕ لە شەرم و بۆ هەر دەمێ دەمی گەرم و ئەڵێ بەرگی ئەدەب حورمەت وا لە بەرم و تاجی شکۆ وا لە سەرم و دڵ و داوێن دەم و دەستی زۆر پاکم و نوقڵ لە دەست و چاکم و هەردەم هەوێنی چاکم و بێ باکم و دژی ڕەوشی غەمناکم و لە مەیدانا سوار چاکم و بە ئەوینی ژیانەوە بۆ نیشتیمان بۆ گشتمان شیرین یەژم بەو بەرزێوە گەلاوێژم گەلاوێژم. شارەزوور وا بە دەماخ و سەری بەرزی وەکوو شاخ و بە پەروەردە و ڕەوشتەوە هەمیشە پۆشتە و پەرداخ و کاروانی بەرەو ئاسۆیە ڕەسەن پەسەن دایم خۆیە مەزرای پیت و پەیڤ و گەنمی تێدا ژینە مژدەی ژینە مەکۆی دینە هەواری ئاکار و ڤینە لە شۆڕشە نەبەزینە. لە شۆڕشا وزە و تینە، بە کلتووری کوردەواری ڕێنەخشینە. ئەمڕۆش جاڕی نوێبوونەوە و بوونی داوە، بە بانگی پەیڤ و منارەی، بە خزمەتی چەندان جارەی، بە شەکراوی ئەو ڕەفتارەی کە هەواری دڵان بێت و هەم گوڵشەنی گوڵان بێت و ڕۆڵەکانی بولبولی سەر چڵان بێت و کاروانی عیلم و ئەدەب و هەم پەروەردەی بەو ڕەوشتەوە بێگەردەی کارا بێت و دارا بێت و وەکو جاران ببێتەوە بە شاری نالی و مەولەوی دەمی ماچی مانگ بکات و پتەو پتەو ڕەگ لە زەوی پیرۆز منارە و پێنووسێک پیرۆز منارە و پێنووسێک لە زانکۆدا کوردییانە بە ڕێنووسێک ئاوێزانی دین و ژینە کاروانی پیرۆز لە گشت ورد و درشت. سپاس بۆ ئێوەش. دەستان خۆش.